چەند میدیایەکی دیاریکراو بە ئامانجی لەبیربردنەوەی گەندەڵی و تاڵانی و فەرهودکردنی سەروەت و سامانی سەرخان و ژێرخانی کوردستان بابەت و پرسیاری نالۆژیکی دەوروژێنن. ناوە ناوە یەکێ لەو پرسیارانەی کە بێ ڕەچاوکردنی هەستی زۆرینەی ڕەهای هاوڵاتیان کە مسوڵمانن دەوروژێنرێت، پرسیارکردنە لەسەر ئەو پارەی کە هاوڵاتیەک بۆ مەراسیمی حەج یان عەمرە خەرجی دەکات. ئەو کەناڵ و دەزگا ڕاگەیاندنانەی بە ئامانجی تێکدانی کولتوری ڕەسەنی کوردەواری و چەواشەکردنی ڕای گشتی لەسەر بودجە و موچەی هاوڵاتیان و داهاتی نەوتی ئەم هەرێمە دروست کراون، ئەم جۆرە پرسیارانە دەوروژێنن. پرسیارکردن دەربارەی پارەی حەج و مەراسیمە ئاینیەکان لە دەزگا ڕاگەیاندنە سێبەرەکانەوە لە کاتێکدایە کە خاوەن و دامەزرێنەرەکانیان هەر ڕۆژەی لە وڵاتێکن و هەر شەوەی لە شوێنێک شەوە سوورەکانیان بەسەر دەبەن و بۆنە و مەراسیم و پشووەکانی جەژن و سەری ساڵ لە وڵاتانی ڕۆژئاوا بەسەر دەبەن. ئارام سەعید نووسەر و ڕۆشنبیر لە واڵی تایبەتی خۆی لە تۆڕی کۆمەڵایەتی فەیسبووک نووسیویەتی، ماوەیەکە زۆر گوێبیستی ئەوە دەبین کە پارەی حاجیەکان بۆ بواری تری خزمەتگوزاری خەرج بکرێت، بەڕاستی پرسیارێکی سەیرە، خەڵک لە ژیانی خۆی پارە کۆئەکاتەوە بۆ کەشێکی ئاینی کە بڕوای پێیەتی ئەوە ئازادیە، بەڵام بۆ ناپرسن لەو هەموو پارەی نەوت کە بە بێشەرمانە دەدزرێت؟ ئەگەر بێت و ساڵانە حاجیانی هەرێمی کوردستان 45 ملیۆن دۆلار خەرج بکەن ئەوا بە 64 ساڵ 2 ملیار و 900 ملیۆن دۆلاریان خەرج کردووە، بەڵام حکومەتی هەرێمی کوردستان تەنها لە یەک سکاڵا 2 ملیار و 900 ملیۆن دۆلاری بە کۆمپانیای داناغاز دۆڕاند، بەم پێیەش خەرجی 64 ساڵی حاجیانی هەرێمی کوردستان بەرامبەر بە دۆڕاندنێکی حکومەتی هەرێمە کە لە چەند خولەکێکدا لە دەستی دا. بەڵام ئەو کەناڵ و دەزگا ڕاگەیاندنانە باسی ئەو دۆڕاندن و بەهەدەردان و تاڵانییە ناکەن و چاوەڕوانن موسڵمانان لە پارەی ڕۆژانەی خۆیان و لەو پاشەکەوتەی کە لە چارەک و ڕوبعە مووچەکانیان کردوویانە هاوکاری نەخۆشانی شێرپەنجە و کەسوکاری سەربەرزی شەهیدانی پێشمەرگە بکەن. بێ ئاگا لەوەی کە لە هەرێمێکی پێنج ملیۆنی کە مانگانە زیاتر لە سیانزە ملیۆن بەرمیل نەوت هەناردەی بازاڕەکانی جیهان دەکات و داهاتەکەی 675 ملیۆن دۆلارە، شەرمە کەسوکاری شەهیدان و خانەوادەی پێشمەرگە بە سواڵی خێرخوازان ژیانیان بەڕێ بکەن. ئەو دەزگا ڕاگەیاندنە چەواشەکارانە لە کاتێکدا باسی هاوکاریکردنی نەخۆشانی شێرپەنجە دەکەن کە لە کاتی قەیرانی دروستکراوی دارایی حکومەتی هەرێم دەستی بۆ سندوقی هاوکاری ئەو نەخۆشانە برد و لە پارەی ئەو سندوقە کە مووچەخۆران و خێرخوازان پارەیان تێکردبوو مووچە دابەش دەکرا. لەگەڵ ئەوەشدا ئەو میدیایانە لەبەر ئەوەی ئامانجی سەرەکیان چەواشەکردنی ڕای گشتییە، دەیانەوێت هاوڵاتیان وا تێبگەیەنن کە خزمەتکردنی نەخۆش و پەککەوتووان و کەمدەرامەتان تەنیا ئەرکی مسوڵمانانە، ئەرکی حکومەت و دامەزراوەکانی نییە. ئەوەی دەبێتە پرسیاری هاوڵاتیان ئەوەیە، ئەو پارە و بودجە زەبەلاحەی کە لەسەر خەزێنەی حکومەت بۆ چەند کەناڵێکی دیاریکراو خەرج دەکرێت، ئایا باشتر نییە بۆ نەخۆشانی شێرپەنجە و کەسوکاری شەهیدان خەرج بکرێت؟